دانانی ئیدارەی سەربەخۆ مۆدێلێکی نوێ بوو لە هەرێمی کوردستان لە بواری حوکمڕانی هاتە ئاراوە، بەڵام ئەم ئیدارە سەربەخۆیانە تا ئێستا لە هەرێم و بەغداش هیچ یاسایەکیان نییە بۆ شێوازی بەڕێوەبردن، کە ئەمەش گرفتی سەرەکییە لەبەردەم بەڕێوەبردنیان. زانکۆی سۆران لە پانێڵێکدا گرفتە یاساییەکانی ئیدارە سەربەخۆکانی خستەڕوو. لەبەرئەوەی شەخسیەتی مەعنەویان نیە، شەخسیەتی مەعنەویش بەو مانایەی کە دەبێ پاڵپشتی یاسایی بێ و بە تەشریع بکرێ، وەکو واقیع و وەکو بڕیاری حکومەت هەیە، بەڵام وەکو چوارچێوە تەندروستە یاساکە لە ئارادا نیە، بێگومان ئەمەش وای کردوە کە کۆمەڵێک گرفت و ئیشکالیەتێکی یاسایی و کارگێڕی بۆ ئەم ئیدارە سەربەخۆیانە دروست بێ بۆ ئەوەی بە یاسایی قاچیان لەسەر ئەرز بێ و چوارچێوەی کارکردنی خۆیان و بەشەکانیان و بەڕێوەبەراتەکان و چوارچێوەی دەسەڵاتیان بە نسبەت حکومەتی مەرکەزی بڵێین حکومەتی خۆمان لە هەولێر و بە نسبەت وەحدە ئیدارەکانی تر یەکە کارگێڕەکانی تر وەکو قەزا و ناحیەکان و ئەمانە دیار بێت. شارەزایانی کارگێڕی دەڵێن لامەرکەزی و سەربەخۆیی کارگێڕی تەنها بە ناو نابێت، بەو پێیەی ئەزموونی ئیدارە سەربەخۆکان پێمان دەڵێت کە هاوڵاتیان خزمەتێکی ئەوتۆیان پێشکەش نەکراوە کە شایستەی ئەو ناوە بێت. یەعنی ئەگەر قەزاکان بکرێن بە بنەما. هەروەها بەشێکیان لەگەڵ ئەوەن دەستەڵات بدرێتە قەزاکان و پێویست بە دروستکردنی ئیدارەی سەربەخۆ ناکات. گۆڕینی ناو نابێتە هۆی قوڵبوونەوەی لامەرکەزی، بەڵکو لامەرکەزی و پێداویستەکانی لامەرکەزی زۆر لەوە زیاتری ئەوێت بەوەی کە ئێمە تەنها ناو بگۆڕین، چونکە ئێمە ئەزموونی ئیدارەی سەربەخۆی ڕاپەڕینمان هەیە، هی گەرمیانمان هەیە کە وەختێک بوونەتە ئیدارەی سەربەخۆ گۆڕانکارییەکی نەوعی و چلۆنایەتی وایان بەسەرا نەهاتووە. من خۆشم لەگەڵ ئەوەم کە ئەو سەلاحیەتانەی کە ئەگەر بدرێتە دەست ئیدارە سەربەخۆکان پێویست بوو بدرێتە قەزاکان و ئەو توانا دارایی و ئەو توانا مادی کە هەیە بدرایەتە قایمقام و بدرایەتە قەزاکان پێمانە پێویستمان بە ئیدارەی سەربەخۆ نابوو. لە هەرێمی کوردستان چوار ئیدارەی سەربەخۆ هەیە کە ئەوانیش بریتین لە ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و سۆران و زاخۆ. کە ئەو ئیدارانە لە ڕووی کارگێڕییەوە پەیوەندییان بە پارێزگاکانەوە نییە و بە شێوەیەکی سەربەخۆ کارەکانیان بەڕێوەدەبەن. ئیدارە سەربەخۆکان لە ڕووی یاساییەوە ڕیشە و پاڵپشتیی یاساییان نییە، کە ئەمەش کۆڵەکەی سەرەکی هەموو ڕەفتارێکی یاساییە و بەدەر لەوەش کۆی کارە یاساییەکانی ئەو دامەزراوەیە وەک ناولێنانەکەی کە ئیدارەی سەربەخۆیە دەکەوێتە ژێر پرسیارەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام. ئیدارەی سۆران.